سلام علیکم و رحمة اللە و بەرەکاتو برا بەڕێزەکانم خوشکە بەڕێزەکانم ئەمڕۆ جوابی پرسیارێکە دەینەوە ئەویش کە پرسیاری مولحیدەکانە کە زۆر جار بەهۆی ئەوەوە تووشی ئیلحادە بن ئاوهانە تەسیرێکی زۆر گەورەی هەیە لەسەر نەفسیان بۆ ئەوەی کەوا ئیلحاد بن پرسیارەکەیش ئەوەیە کەوا ئاسکێکی بێتاوان لەناو باخێکا، لەناو دارستانێکا، ئەگەر ئەو دارستانە ئاگر بگرێت، ئەو ئاسکە تاوانی چییە یەعنی تووشی ئازار ببێت و تووشی حاڵەتێک ببێت کە هیچ تاوانێکی نەکردووە کەوا خوا خەلقی کردووە و خوا دروستی کردووە و لە هەمان کاتا خوای گەورە عەزابێ دا. ئەو مولحیدە پرسیارەکا ئەڵێت ئەگەر مرۆڤ تاوانی هەبێت و خوا عەزابی بدا بەڵام ئەو ئاسکە هیچ تاوانێکی نیە خوا چۆن عەزابی ئەدات؟ ئێمە لێرە تێین جوابی ئەوە ئەدەینەوە کەوا ئایا ئەو مولحیدە هەموو شتێک ئەزانێت لە دەربارەی ئەڵڵاوە یەعنی لە دەربارەی ئەو پرسیارەوە؟ اللە سبحانە وتعالی چۆن باسی کردووە کەوا ئەو ئاژەڵە چی لە دەربارەی دەربڕیوە ئێمە لەیرە ئەیخەینە بەرچاو اللە سبحانە وتعالی چۆن باسی ئەو مەوزوعانەیە کردووە چۆن باسی ئەو ئاژەڵانەیە کردووە ئەو ئاسکەیشە تێین هەر لە هەمان کات باسی ئەکەین بۆتان چۆن ئەوە اللە سبحانە وتعالی تەعامولی لەگەڵا کردووە و مرۆڤ ئەبێ بە چی شێوەیەک بیر بکاتەوە. کاری ئاژەڵ لە ژینگە و ئازاری ئاژەڵ بەهۆی سروشتەوە وەکو وەکو وتمان کەوا لافاوێک دێ یا مەسەلەن داستانێک ئەستوێت لە هاوینە وەکو ئەی بینین دایمە لە قەناتەکانە ئەمە ئێمە باسی ئەکەین چۆن اللە سبحانە وتعالی باسی کردووە سبحانە وتعالی و ئەبێ مرۆڤ چۆن هەڵسوکەوت بکا لەگەڵ ئەو مەوقیفە. تێین بۆ یەکەم چشت پێتان ئەڵێین ئێمە ئیسپاتەکەین بۆتان ئێستا کەوا ئەو ئاسکە ئەو ئاژەڵە مڵکی ئەو ئینسانەیە ئێستا ئێمە دێین لە یەکەم نقطە کەوا مڵکی ئەو ئینسانەیە تۆ چۆن ئەگەر سیارەیەکت ببێت مەسەلەن ئەو سیارە وەکووتمان لافاوێک بێ ئاو بیوات زەرەرمەند دەبیت لە ئەو سەیارەی کە ڕۆیشت ئەو ئاسکەیشە نەفس ئەو شتەی کەوا ئەو سەیارە هەتە موڵکی تۆیە و تۆ زەرەرمەند ئەبیت بەڵام اللە سبحانە وتعالی حیکمەتێکی هەیە لەو شتە اللە ئەو شتانەیە بۆت دروست کردووە کەوا تۆ لە ژیانتا ژیانێکی خۆشت هەبێت و دێینە سەر ئەو پرسیارانە ئێستا جوابی دەینەوە بە ئایەت اللە سبحانه وتعالی لە سورەتی النازعات ئەفەرموێت سبحانە وتعالی، والارض بعد ذلک دحاها اخرج منها ماءها ومرعاها والجبال ارساها متاعا لکم ولانعامکم برا بەڕێزەکانم متاعا لکم ولانعامکم متاعا لکم ولانعامکم ئەمە لێرە اللە سبحانە وتعالی ئەفەرموێت و پێت ئەڵێت لێرە با ئایەتەکە شەرح بکەین یعنی اللە سبحانه وتعالی دوای ئەوەی کە ئەرزی دروست کرد و ئەو ژینگەیە دروست کرد و ئەوەی دروست کرد اللە سبحانه وتعالی ڕابواردنی دروست کرد بۆ ئینسان لەسەر ئەم عەرزە، ڕابواردن یەعنی خۆشی دروست کرد لەسەر ئەم عەرزە کە ناوی مەتاعە بە وشەی عەرەبی پێی ئەڵێن، هەر لە یەکەم کاتی کە ئادەم باوکمان یەعنی خوای گەورە ئەمری کرد بێتە سەر عەرز وت اللە سبحانە وتعالی پێی وت ولکم فیها متاع وتی دابەزە لەسەر ئەم جەنەتە بڕۆرە سەر عەرز بەڵام لەسەر عەرز ڕابواردن و ژیانێکی خۆش هەیە لەسەر عەرز لەیرانە. ئێمە دێینە سەر ئەمە ئەڵێت اللە سبحانە وتعالی ئەڵێ ئەوەمە بۆ ئێوە دروست کردووە ولانعامکم انعامکم یەعنی ئاژەڵ یەعنی یەعنی ئەو حەیواناتانەی کەوا ئینسان بەکاری ئەهێنێ لە ڕۆژانە بۆ ئەوەی بژی یەعنی بۆ ئەوەی وەکو کاوڕ وەکو ئەو نەوعە هینانە وە کەس هەر لەگەڵ ئەوەیشا کەوا حەیواناتی تریش ئەگرێتەوە ئاژەڵی تر ئەگرێتەوە اللە سبحانە وتعالی ئەڵێ متاعا لکم ولانعامکم ولانعامکم ئەمە لەیرانە ئەم ئاژەڵە مڵکی تۆیە خوا خەڵقی کردووە بەڵام هی تۆیە تۆ خاوەنی ئەم ئاژەڵەیتە لەسەر ئەم عەرزە اللە سبحانە وتعالی ئاژەڵ دروست ئەکات لە بەهەشت ئەو ئاژەڵە هیچ عەزابێکی نیە و قەتیش نامرێت دوایی دێین بۆ ئیسپاتی ئەو شتانەی کەوا لە حەدیسا و لە ئایەتا باس کریاوە تێین بۆ ئایەتێکی دیکە کە باسێکەین اللە سبحانە وتعالی ئەڵێ، ئەوەلەم یەرەو ئینا خەلەقنا لەهم مما عەمیلەت ئەیدینا ئەنعاما فهم لها مالکون فهم لها مالکون اللە سبحانە وتعالی ئەڵێت، باشە ئێوە سەیری ئەو ئاژەڵاتنتان نەکرد کەوا ئێمە بەدەستی خۆمان سبحانە وتعالی ولا شبیه له یەعنی هیچ شتێ وەکو خۆی نییە وەکو دەستی اللە نییە بە دەستی خۆمان دروستمان کرد بۆتان بۆتان دروستمان کرد کەوا ئێوە خاوەنین مالکون ها ئەلەیرا فهم لها مالکون ئەی ئەو ئاژەڵە تۆ خاوەنیت اللە سبحانە وتعالی خەلقی کردووە بەڵام تۆ لەسەر عەرز خاوەنی ئەو ئاژەڵەیتە خاوەنی ئەو ئاسکەیتە خاوەنی ئەو باخەیتە خاوەنی ئەو هەموو ئاژەڵانەی کەوا تۆ لە چواردەورتدایە. ئەفەرموێ اللە سبحانە وتعالی، وذللناها لهم فمنها رکوبهم ومنها یأکلون ولهم فیها منافع ومشارب افلا یشکرون یانی خوای گەورە ئەو ئاژەڵەیە دروست کردووە تۆ یانی بڕۆی لە شوێنێک بۆ شوێنێک بێ لێی بخۆیت یانی ئەمانەی هەمووی دروست کردووە اللە سبحانه وتعالی یعنی حتا باسی شیرەکەیشی ئەکا اللە سبحانه وتعالی افلا یشکرون ئێوە بۆ شوکری خوا ناکەن خوا اللە سبحانه وتعالی ئەوانەیە بۆت دروست کردووە بۆ شوکری خوا ناکەیت لەسەر ئەو شتە تێی بەرامبەری خوا ئەوێسی بەرامبەری اللە ئەوێسی سبحانه وتعالی و پێی ئەڵێیت بۆ عەزابی ئەو ئاسکە ئەدەیت بابە گیان ئەو ئەو عەزابە عەزابە عەزابی تۆ ئەدا اللە لەبەر ئەوە شوکری خوا ناکەی افلا یشکرون ئەبێ شوکری خوا بکەیت کە شوکری خوات کرد خوای گەورە ئەو بەڵا نانێرێتە سەرت و ئەو ئاسکە ناسوێت و تۆیش عەزاب ناخۆیت اللە عەزابی تۆ ئەدات کەوا سەیری خۆت بکە وەکو مرۆڤێک ئەم اللە ئەم هەموو شتانەیە بۆت دروست کردووە سبحانە وتعالی ئەم عەرزەیە بۆت دروست کردووە ئەم خۆرەیە بۆت دروست کردووە ئەم هەموو شتانە ئەم هەموو ئاژەڵەیە بۆ تۆ دروست کردووە تۆ زۆر زۆر یعنی بەهرەداری لە لای خوا سبحانە وتعالی زۆر زۆر مرۆڤێکی گەورەیت مەخلوقێکی گەورەیت یعنی لە لای خوا سبحانە وتعالی ئەمە هەمووی بۆ تۆ دروست کردووە ئەو تۆ ئەستوێنێ ئاسک ئیتر یعنی لە چی مەرتەبەیەکا بێت اللە وەختێ عیبادەتی ناکەی وەختێ شوکری ناکەی وەختێ فەزڵەکەی نابینیت اللە توڕە ئەبێت اللە غەزەب ئەگرێت لە خەڵکەکە و عەزابی ئەو خەڵکە ئەدا کەوا بەو شێوە لەگەڵ اللە سبحانە وتعالی تەعامول ئەکەن. ئەمە ئایەت ئەمە دوو ئایەتمان هێنا ئێستا لە ئەو دەربارەیەوە ئێستا تێین بۆ ئایەتێکی تر ئەڵێ سبحانه وتعالى وفرمي والأنعام خلقها لكم فيها دفء ومنافع ومنها تأكلون ولكم فيها جمال حين تريحون وحين تسرحون وتحمل أثقالكم إلى بلد لم تكونوا بالغيه إلا بشق الأنفس إن ربكم لرؤوف رحيم والخيل والبغال والخيل والبغال والحمير لتركبوها وزينة ويخلق ما لا تعلمون برا بەڕێزەکانم خوشکە بەڕێزەکانم ئەلەیرانە ئێمە تێین بۆ تەرکیز ئەکەینە سەر. ئاخر شت لە ئایەتەکە ویخلق ما لا تعلمون یعنی اللە سبحانە وتعالی شت دروست ئەکات تۆ توانای ئەوەتە نییە وە زانای خۆت وە زانستی خۆت بگەیتە ئەو حاڵەتەی کەوا لێی تێبگەی عفوا یا بیناسیت ئەمە ئەمە کەلام اللە سبحانە وتعالی ئەمە قسەی اللە سبحانە وتعالی تۆ وەکو مرۆڤێک اللە سبحانە وتعالی پێت ئەڵێ من ئەو شتەتە بۆ دروستەکەم بۆ جوانیەک دروست جوانیت بۆ دروستەکەم یعنی ئەم شتانەتە هەمووی بۆ دروستەکەم یعنی با بینەوە ئێمە باسی ئاەتەکە بکەین یعنی وە کوردی والأنعام خلقها لكم فيها دفء ومنافع ومنها تأكلون ئەڵێ یانی خوای گەورە ئاژەڵی بۆت دروست کردووە یانی وەکو چۆن پێستەکەی یا فەروەکەی ئەکەیتە بەر گەرمت ئەکاتەوە و سوودمەندی تری تایە و لێی ئەخۆیت و ولكم فيها جميع ولكم فيها جمال حين تريحون وحين تسرحون جوانیەکی هاتیە خۆشیەکی هاتیە کە کاتێ ئێوە بە ئاژەڵەکانتانەوە لە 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 لەوەڕ ئەگەڕێنەوە بۆ ماڵ و لەو کاتەی کەوا عەفوەن لەو کاتەی کەوا ئاژەڵەکانتان تێر لەوەڕە و ئەگەڕێنەوە بۆ ماڵ و ئەبینن ئەو ئاژەڵانە هەموویان دانیشتوون و لە یانی لە سەربانەوە یا لە شوێنێکەوە لە ئاوایی یا لە شوێنێکەوە سەیری ئاژەڵەکانتان ئەکەن تێرن و بۆ خۆیان پاڵیان داسەوە ئەڵێ ئەوە جوانیەکی هاتیە ئیسراحەتیەکی هاتیە بۆتان لە ژیانتانا خوای گەورە خۆشیتان بۆ دروست ئەکات جوانیتان بۆ دروست ئەکات عەفوەن جوانیتان بۆ دروست ئەکات هەموو شتێکتان بۆ دروست ئەکات لەسەر ئەم عەرزە ئەمەیش دێنەوە بۆ سەر مەسئەلەی ئاسکەکە و ئەو ئاژەڵانەی کەوا ئەستێت ئەستێت لە ناو باخێکدا ئەو ئاژەڵەی کە ئەستێت لە ناو باخەکە وەکو وتمان اللە سبحانه وتعالی حیکمەتێکی هاتیە ئێستا دێینەوە بۆ ئایەتێکی تر یعنی اللە سبحانه وتعالی لەم ئایەتێکیشا فەرمی سبحانه وتعالی الذي جعل لكم الأرض مهدا وسلك لكم فيها سبلا وأنزل من السماء ماء فأخرجنا به أزواجا من نبات شتى كلوا وارعوا أنعامكم وارعوا أنعامكم إن في ذلك لآيات لأولي النهى سوڕەی تاهەیە یانی لەیرانە اللە سبحانە وتعالی لە ئایەتێکی تریشا ئەڵێت وارعوا أنعامكم ئاژەڵەکانتان اللە سبحانە وتعالی ئەڵێ ئاژەڵەکانتان بلەوەڕێنن ئاژەڵی ئێوەیە ئەوە اللە خەڵقی کردووە دروستی کردووە بەڵام ئاژەڵی ئێوەیە مڵکی ئێوەیە ئەو ئاسکەی ها لەو باخەی کە ئەستوێ و ئاگر ئەیکو عەزابە خوا مڵکی تۆیە ئەی مرۆڤ ئەی مرۆڤ ئەگەر تۆ لە ئاوایەک بی شەو و ڕۆژ نوێژی خوا بکەیت و عیبادەتی اللە بکەیت و یەعنی ئیشەکانی خوا و شوکری خوا بکەی خوا ئەو غەزەبە داناگرێتە سەر ئەو ئاوایە ئەو ئاسکە عەزاب ناخوا تۆ ئەی مرۆڤ عەزابی ئەو ئاسکە ئەدەی اللە سبحانە وتعالی عەزابی ئەو ئاسکە نادات ئینسان یەعنی ئەبێ دائیمەن تێبگەیەت لە وشەکانی اللە سبحانە وتعالی تێبگەیەت لە ئایەتەکانی اللە سبحانە وتعالی لەو دەربارەوە چی وتووە ئینسانێک مرۆڤێک هەڵئەسێت یەعنی دوو لە ڕووتان نە دەستنوێژی هەیە نە هیچ شتێکی هەیە شەو سەعات سێی شەو گەڕێتەوە فکرەیەک تێتە مێشکی وەڵایی ئاه شتێکە بینێ ئیتر تەواوە یەعنی توشی ئیلحاد ئەبێت بزانم اللە سبحانە وتعالی چی وتووە لەسەر ئەم ئاژەڵە ئێمە نابێت دانیشین بۆ خۆمان لە خۆمانەوە ئەفکار دروست کەین و لە خۆمانەوە شت دروست کەین و ئەم لاولا باشە ئەو ئەو قسانەی ئەو وشانەی اللە سبحانە وتعالی ئەو ئایەتانە مەنتقیە مرۆڤیە ئێستا دێین بزانم وشەکانی تۆ ڕاستە یا وشەکانی اللە سبحانە وتعالی یانی تۆ وەکو مرۆڤێک دائیمەن یانی نەک لەگەڵ اللە سبحانە وتعالی دانیشی مناقەشەی اللە بکەیت و یانی ماف وە خۆت بدەیت و ماف وە اللە نەدەی سبحانە وتعالی ئەو شتە شتێکی غەڵەتە نەک بۆ اللە نەک بۆ مرۆڤێک حەتا مرۆڤێک ئەگەر لەسەر جادە بوو بینیتیش وەکو شێت بوو وەکو فەقیر بوو وەکو کەوا هیچی نەبوو نابێت تۆ خۆت وات. یعنی تێبگەی بێژی من لە ئەو باشتر تێگەیم ئەو پرسیارەی لێکەم معنای ئەو ئەو شێتە نا تۆ ناتوانانی ئەو پرسیارە بکەیت لە خەڵکێک ئەگەر نەیزانی جوابی بداتەوە تۆ لەوانەیە پرسیارێک بکەیت ئەو پرسیارە یەک پرسیار بێ ئەو نەزانێت جوابی بداتەوە بەس بەڵام ئەگەر سەد پرسیارتری لێ بکەی بتوانێت جوابی بداتەوە بەڵام ئەو ئەگەر سێ پرسیارت لێ بکە تۆ ناتوانانی جوابی یەک پرسیاریان بدەیتەوە سەد پرسیارت لێ بکە ناتوانانی جوابی یەک پرسیاریان بدەیتەوە یعنی ناتوانانی یعنی جوابی یەک پرسیاری ئەو ئینسانە بدەیتەوە ئینسان نابێت مرۆڤ نابێت دائیمەن بەو شێوە بیر بکاتەوە کەوا بەس من حەقم لەگەڵایە یەعنی ئەبێ حەق حەتتا بەو مێرولەیش بدەی کەوا ها لەسەر عەرزەکە کەوا بە چواردەورت ئەڕوا و ئەتێت یەعنی تۆ وەکو مرۆڤێک یەعنی ئەبێ بیر و بۆچوونێکی ترت هەبێت بۆ ئەوەی بە شێوەیەکی تر لەگەڵ اللە سبحانە وتعالی لەگەڵ ئەم سروشتە لەگەڵ ئەم ئاژەڵانەی کە ها لەسەر ئەم عەرزە تەسەڕوف بکەیت بیر بکەیتەوە. اللە سبحانە وتعالی بسم اللە الرحمن الرحیم والخیل والخیل والبغال والحمیر لترکبوها وزینە ویخلق ما لا تعلمون وزینە ئەم ئەم زینە لەیرانە سبحانە وتعالی بزانم ئەڵێ والخیل والبغال والحمیر یەعنی ئەسپ و دوولە ڕووتان هێسر و کەر یەعنی لەیرانە ئەجە خوای گەور ئەمەیە بۆتان دروست کردووە لترکبوها بۆ ئەوەی سواری بوون و بۆ جوانیش دروستی کردە ويخلق ما لا تعلمون یعنی ئاسکەکەیش یەکێکە لەو حیواناتانەی کە سروشت جوانەکات یعنی لەیرانە ئێمە خۆ الله سبحانه وتعالى کە باسی جوانی ئەکات لە سێ نەوع ئاژەڵ معنای ئەوە نییە خۆ الله سبحانه وتعالى نایەت لە ناو قورعانە باسی ئاژەڵ دانە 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 بۆت بکا و پێت بڵێ عفوا والخيل والبغال والحمير والغزال يعني وال والطاوس وال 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 ئەوە ناوێت بەس اللە سبحانە وتعالی میسالێکت بۆ تێرێ وەکو مرۆڤ تۆ خۆت ئەوێ بیر بکەیتەوە ئەبێ بچتە قولایی ئەو شتانەوە و خۆت بیتە ئینسانێک کەوا دڵی خۆت بۆ خوای گە خۆت بکەیتەوە و ژیانێکی خۆشت هەبێت وەکو وتمان لەیرا ئەڵێت والخیل والبغال والحمیر لترکبوها وزینە زینە یعنی جوانی یعنی خۆشی وزینە ويخلق ما لا تعلمون ئەو ويخلق ما لا تعلمون هەندێک شتیش زۆر دروست ئەکا الله سبحانه وتعالى ئێوە هەر نایناسن ئەوە احتیمالە والعلم عند اللە یەعنی باسی نەوعێ لە ئاژەڵ بکا کەوا لە جەنەتان کە ئێمە نەمان بینیوە یا باسی هەندێ ئاژەڵ تر بکا لەسەر عەرز. یەعنی مرۆڤ چۆن ئەبێ بیر بکاتەوە تۆ تۆ ئیسا ئەڵڵاه تۆی خەلق کردووە ئەم کتابە ئەڵێت اللە تەرازوی دانەوە میزانی دانەوە لا یظلم مثقال ذرە یەعنی بەقەی یەک زەرەتی بچوک خوا زوڵم لە هیچ کەسێک ناکات لە هیچ مەخلوقێک ناکات ئێمە باشە چۆن حەقی ئەو شتە بدەین بەڵام لەگەڵ ئەوەیشەدا لەگەڵ ئەوەیشدا یەعنی اللە سبحانه وتعالی یەعنی یاسایەکی هەیە قانونێکی هەیە وەک ئەڵێ میزان سبحانە وتعالی میزان یەعنی تەرازوو تەرازوو یەعنی حەق یەعنی عەدالەت بەرنامەیەکی داناوە سیستێمێکی داناوە ئەڵڵا سبحانە بۆ تۆ ئەگەر ڕێک بڕۆیت لەسەر ڕێی ئەڵڵا سبحانە وتعالی ئەوە تۆ سەرکەوتوو ئەبیت ئەوە زۆر نزیکە بیتەوە لە خوا ئەوە لە بەهەشت لەگەڵ هەموو پیاغەمەرەکان ئەبیت خوا ئەبینیت ئەڵڵا ئەبینیت سبحانە وتعالی لەناو بەهەشتا ئەمانە گشتی سەی ئەو ئەو قیمەتە گەورەکە کەوا تۆ بۆی دروست کریاویت بەڵام لەگەڵ ئەوەیشادا ئەگەر تۆ ئەو هەموو نیعمەتەی من نەبینیت اللە سبحانە وتعالی یعنی لە بەرنامەیە لە سیستێمیە ئەگەر تۆش ئەو هەموو نیعمەتەی من نەبینیت ئەو قودرەتە نەبینیت کەوا لە لاشەی خۆتا کەوا ئەیبینیت کەوا مەسەلەن ئەڵا بۆی بۆ تۆی دروست کردو ئەو سیستێمەی ها لە لاشەتا ئەو سیستێمەی ها لە کەونە ئەو سیستێمەی ها لە سروشتە ئەو سیستێمەی ها لە سەر هەموو مەخلوقاتی خوا سبحانە وتعالی ئەوە هەموو نابینیت و ئەتێی لەیرانە بەرامبەر ئەڵا وێسیت و ئەڵێ ئەو ئاسکە عەزابە خوا ئەڵا ئەڵێ ئەوە مڵکی تۆیە من عەزابی تۆ ئەدەم ئەگەر تۆ ناحەقی بکەیت ئەی مڵکەکەی تۆ چیە نابێت یانی تۆ. ئەو ئاسکە لە نیتاقی خۆت دەرکەی چونکە اللە سبحانە وتعالی ئەژێ من ئەوە دروستم کردووە بەڵام مڵکی تۆیە گوناحیش بکەیت غەزەبم هەیە بۆت ئەو غەزەبەیشە وەکو وتمان اللە سبحانە وتعالی لە چوارچێوەی حەق و عەدالەت ئەو تەرازووەی کە دروستی کردووە ئەبێت ئینسان حەقی خۆی بوات شوکری خوا ناکەیت کفرەکەی بە خوا قسە ئەکەی بە خوا ئەڵێی من لە هیچەوە هاتووم من لە هەواوە هاتووم من لە ئاو هاتووم لە لە یعنی دوو لە ڕووتان لە حەیوانەوە هاتووم نابێ ئەمە تۆ ئەیڵێیت ئەڵای سبحانە وتعالی بەرنامەیەکی هەیە ئەو بەرنامە ئەگەر تۆ واتە کردە ئەوە من غەزەبم دابەزێتە سەرت غەزەبەکەشم دابەزیە سەرت خۆت و ماڵ و مناڵت و حەیوانات و ئاژەڵت و عەرزت و زراعەتت هەمووی ئەگرێتەوە ئەمە لەیرانە تۆ عەزابی ئەو ئاسکە ئەدەیت اللە عەزابی ئەو ئاسکە نادات بەڵام مافی ئەو ئاسکەیشە هەر ها لای خوا سبحانە وتعالی و ئێستا ئەتێن پێی بە حەدیس ئەیگەڕێنەوە کەوا اللە سبحانە وتعالی لەسەر ئەو ئازارەی کە ئەیخوا ئەو ئاسکە لە ناوینەکە خوای گەورە سبحانە وتعالی تەعویزی ئەکاتەوە لەسەر ئەو ئازارە ئێستا دێینەوە بۆ باسی یعنی غەزەبی خوا ئەکەین و نیزامی خوا ئەکەین یعنی خوای گەورە کە تۆ ئاسکەکە ئەبینیت لە ناوینەکە عەزابە خوا تۆ ئەبێت تۆ عەزاب بخۆیت کە ئەو سروشتە جوانەیە بۆت دروست کردە ئەو ئاسکانە لەبان ئەو شاخانە لەبەر چاوت ئەڕۆن ئەتێن کۆ ئەبنەوە ئەوانە نەما ئەو باخە ئەو دارە سەوزە ئەو ئاوە جوانە ئەوە هەمووی نەما تۆ قەدرت نەزانی خوا غەزەبەکانی لەبەر ئەوەی بزانی ئەو دروستی کردووە ئەو قودرەتی هەیە لەسەر ئەو شتەی کەوا دایە پێت بەڵام لەیرانە ئەمە نیزامەکەی خوایە کە لە ئایەتەکەی باسی ئەکات. اللە ئەفەرموێ سبحانە وتعالی، فکلا اخذنا بذنبه فمنهم من ارسلنا علیه حاصبا ومنهم من اخذته الصیحە ومنهم من خسفنا به الارض ومنهم من اغرقناه وما کان اللە لیظلمهم ولکن کانوا انفسهم یظلمون وما کان اللە لیظلمهم ولکن کانوا انفسهم یظلمون. یعنی اللە سبحانە وتعالی ئەفەرمێت لەم ئایەتە هەر کەسێک ئەو نەوعە کفرە بکات ئەو نەوعە شتانە بکات ئەو نەوعە فەسادە بکات ئەو نەوعە فسوقە بکات ئەو نەوعە کوفرە ئەو شرکە بکات خوای گەورە بە گوێرەی حیسابی خۆی حیساب ئەکرێت فکلا اخذناه بذنبه هەر یەکێ وە گوێرەی تاوانی خۆی بردمان تێگەیت تەبعەن لەوانەیە ئێستا مولحیدێک بێت بێژێت باشە ئەو ئاوایە شێخی هاتیە مەلای هاتیە ئەوانە هیچ تاوانێکیان نییە چۆن ئەو ئاسکانەوانە ئەستێ ئەو حتا ئەو پیاوە چۆن عەزابە خوات من ئێستا لەیرە مەبەستی من بەس ئاژەڵەکەیە لەئەوە ئەتوانم ئینی بۆ بکەم یعنی تۆ مناڵێکیش تاوانی نیە چۆن ئەخنکێ لە ناو ئاوێکەوە مەوزوعێکی ترە ان شاء اللە دوای باسی ئەکەین ئەویش هەر وەکو چۆن ئەمانە ئیسپاتی ئەکەین ان شاء اللە بە حەول و قوەتی خوا کەوا ئەو ئاژەڵە عەزاب ئەخوات ئەوە مرۆڤ هۆکاری ئەوەیە کەوا ئەو ئاسکە عەزاب بخوا و بستوێت لە ناو ئینەکە لە ناو باخەکە. یەعنی ئەڵا ئەڵێ سبحانە وتعالی ئەڵێ غەزەبێکمان ناردە سەریانەوە تا فکلا اخذنا اخذناه بذنبه فمنهم من ارسلنا عليه حاصبا ومن ومنهم من اخذته الصيحة ومنهم من خسفنا به الارض یەعنی ئەمە هەمووی نەوعە لەوەی کەوا توشی زەرەرمەند بیت، خسفنا به الارض، ئەمە اللە سبحانە وتعالی ئەفەرموێ ئەڵێ، وما کان اللە لیظلمهم ولکن کانوا انفسهم یظلمون، یەعنی ئێمە زوڵممان نەکرد لێتان، ئێوە خۆتان زوڵمتان لە خۆتان کرد، شوکری خواتان نەکرد، ئێوە خۆتان زوڵمتان لە خوا کرد، نەتان زانی قەدری ئەو ئاسکە جوانانانە وەبان ئەو شاخانەوە هاننە بەرچاوتان 24 سەعاتە ئەڕۆن و ئەتێن و ئەو مەنزەرە جوانەتانە بۆ دروست ئەکات. ئێوە خۆتان شوکری خواتان نەکرد قەدری ئەو جوانیەتانە نەزانی اللە سبحانە وتعالی لێتان ئەسێنێتەوە. ئێمە با ئەگەر باسی ئاژەڵ بکەین لە بەهەشتا ئایا ئاژەڵ لە بەهەشتا عەزابە خوا عەزابی نییە ئاژەڵ لە بەهەشتا ئێستا تێینە سەر ئەو شتانەیشە باسی ئەکەین پیاغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ ان الجماء لتقتص من القرناء يوم القيامة ان الجماء لتقتص من القرناء یوم القیامە ئێستا تێم باسی باستان بۆ ئەکەم جەما یعنی چی و یعنی قەرنا یعنی چی گا هەیە شاخی هەیە و گا هەیە شاخی نییە ئەو گایی کە شاخی نییە لە کاتێ شەڕ ئەکەن یعنی ئێستا لەم دەم زەمانەی خۆمان شەڕ ئەکەن یعنی ئاوا شەڕەکان ئەو شاخەی کەوا ئەچێتە ناو زگ ئەو گاکەی ترەوە کە شاخی نییە یعنی خوای گەورە شاخی بۆ دروست نەکردە ئەمە ئەمە قسەی پیاغەمەرە صلی الله علیه وسلم یعنی ئیسە کافرێک سەیرێک ئەکات لە ڤیدیۆیەکە لە شتێکە ئەمە دوو گایە شەڕەکەن باشە ئەم ئەمە یەکێکیان گایەکیان شاخی نییە ئەوەکەی نییە ئەوە گوناحە ئەو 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 گا گوناحە شاخی نیە باشە خوا بۆ شاخی نەداوێ بۆ شاخی دازە بۆ دیفا یعنی ئەم پرسیارانە شەیتانیە لە ناو مێشکی دروست ئەمە پیاغەمبەر صلی الله علیه وسلم پێشی 1400 ساڵ باسی ئەم شتەیە کردووە باسی ئەم شتەیە کردووە و لە ناو مەوقفەکە بووە و لە ناو وەزعەکە بووە تۆ چۆن بیرەکەیتەوە ئیمڕۆ یانی یانی سەیری ئەم دینە جوانەکە سەیری ئەم سوننەتە جوانەکە سەیری ئەم ئەم حەدیسە خۆشەکە کەوا ئەم ئەم قسە خۆشانەکە لە پیاغەمبەرەوە صلی الله علیه وسلم باسی ئەو دوو ئاژەڵە ئەکا یەکیان شاخی هەیە یەکیان شاخی نییە ئەوەی کە شاخی هەیە ئەدا لە ئەوەی کە شاخی نییە خوای گەورە سبحانه وتعالی لە ڕۆژی قیامەت حەقی ئەسێنێت حەقی لەوە ئەسێنێ کەوا شاخی بوو لێیدا دوو ئاژەڵەیشە ئاوا خوای گەورە یانی لە ڕۆژی قیامەت مافی ئەو ئاژەڵە لەو ئاژەڵە ئەسێنێت ئێستا تێین ئێمە چۆن ئیسپاتەکەین ئەو شتەوانەی ئەمە اللە سبحانە وتعالی باسی ئەکات ئەی ئەو مرۆڤەی کە تۆ باسی ئاسکێکم بۆ ئەکەی اللە باس هەزار شتی کردووە لەو نەوعە باسی ئەو هینەیە ئیستا وەرن بزانم هەندێ لە زاناکانی موسڵمانەکان چیان وتووە بزانم تۆ کە خۆو بە مولحد دانێیت و ئەلەم زەمانە و زەمانی مۆدێرن بزانم توانی ئەتوانی قسەی وا بکەیت ئەتوانی بیر بکەیتەوە بەم شێوە گوێت لەم قسە بووە کەوا تۆ تێیت بیرەکەیتەوە و ئێژی ئەڵا سبحانە وتعالی معاذ الله عەزابی ئاسکێکەدات وەرن فەرموون ئەو ئیسە من یەکەم چشت باسم کرد لە حەدیسەکەوە پێغەمبەر صلی الله علیه وسلم ناحەقی حەتا لەناو ئاژەڵیش قەبوڵ ناکرێت یانی زوڵم نییە لەناو ئاژەڵیشا زوڵم نییە. ئێستا تێین یعنی ئێمە باسی ئەوە بکەین ئەڵێ لە حەدیسەکە یعنی ئەڵێ حتى يقاد للشاة الجلحاء من الشاة القرناء یعنی ئەو القرناء یانی ئەوەی کەوا هینی هەیە شاخی هەیە ئەجێ ئەیتێرن ئەیخەنە بەردەمی هینەکە ئەیدرم ئەووا شاخی لەو تەعدای لێ کرد خوا حەقەکەی لێ ئەسێنێتەوە حەقی لەو گا ئەسێنێتەوە کەوا شاخی بوو و هینی کرد ئێستا وەرن با سێکەن با ئەمە باسی ئاژەڵتان بۆ بکەین لە ناو بەهەشتە ئەمە دوو حەدیسەیە یعنی ئەمە ئیسپاتەکەین لەم حەدیسانە و لەم ئایەتانە کەوا اللە سبحانه وتعالی هەموو ئاژەڵەکان لە ڕۆژی حەشر کۆ ئەکاتەوە وإذا الوحوش حشرت وإذا الوحوش حشرت یعنی هەموو ئاژەڵەکان هەموو ئاژەڵەکان ئەوەی حەتا مێروولەیشە اللە سبحانە وتعالی کۆیەکاتەوە لە ڕۆژی حەشر. ئێمە ئیسە ئیسبات دەکەین کەوا حەیوانات لەناو بەهەشتا ئەژین و لەناو بەهەشتا مردن نییە عەزاب نییە ئەم شتانە نییە. ئەڵێ عن ابی بريدة عن أبيه قال جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله إني أحب الخيل ففي الجنة خيل ئەمە لە حەدیسەکە ئەمە لە حەدیسەکەی کابرایەک تێ عرابیە ئەنی عەرەبیەکە تێ بۆ پرسیارەکە لە پێغەمبەر صلی الله علیه وسلم کابرایەک ئەچێت عن ابی بريدە عن ابی قال جاء رجل ئا پیاوێک هات بۆ لای پێغەمبەر صلی اللە علیه وسلم پێی وت وتی، یا رسول اللە من زۆر حەزم لە ئەسپە، ئایا لە بەهەشت ئەسپ هەیە؟ ان یدخلک اللە الجنە فلا تشاء ان ترکب فرسا من یاقوته حمراء تطیر بک فی ای فی ای الجنە شئت الا رکبت رواه احمد والترمذی والطبرانی یانی کابرا تێ بۆ لای پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەڵێت ئەسپ هەیە لە بەهەشت من زۆر حەزم لە ئەسپە ئایا ئەسپ هەیە لە بەهەشت پێغەمبەر پێی ئەڵێت صلی اللە علیە وسلم ئەجێ ئەگەر خوا تۆی خستە بەهەشتەوە ئەسپێکت هەیە ئەو ئەسپە لە یاقوتە یەعنی یاقوتێکی سوورە پێت ئەفڕێ ئەتبات لە ناو بەهەشت بۆ هەر شوێنێ گەرەک بێ لە ناو بەهەشتا سوڕ دەدات ئیجێ ئەوە لە ناو بەهەشتا هەیە ئەمە ئیسپاتێکە کەوا ئەم نەوعە حەیواناتە لە ناو بەهەشت هەیە ئەسپ هەیە. ئەمە حەدیسێکی ترە پێغەمبەر صلی اللە علیە وسلم باسی ئەکات ئەڵێ، عن ابی مسعود الانصاری رضی اللە عنه قال جاء رجل بناقة مخطومة فقال هذا في سبیل اللە فقال رسول اللە صلی اللە علیه وسلم لک بها یوم القیامە سبعمائة ناقة کلها مخطومە رواه مسلم وأحمد ال وأحمد والنسائي والطبراني بطرق عديدة یەعنی کابرایەک تێ بۆ لای پێغەمبەر صلی الله علیه وسلم ئەڵێ یا رسول الله ئەوە من حشترێکم کردە خێر بۆ یعنی بۆ خوا ئەو حشترەمە کردە خێر پێغەمبەریش صلی اللە علیە وسلم جوابی ئەداتەوە ئەڵێ تۆ حەوسەد حوشترت هەیە لە بەهەشتا ئەمە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەڵێ لە ناو بەهەشتا تۆ حەوسەد حوشترت هەیە طبعا حەدیث تریش زۆرە لەوانەی کەوا لەوانەی کەوا ئاژەڵ نەوعێ حەیوان ئەژین لە ناو بەهەشتا. نەوعێک لە حەیوانات ئەڵا نایخاتە بەهەشتەوە یانی ئەیانکاتە خۆڵ یانی پێیان ئەڵێ بڕۆ ببنە خۆڵ ئەبنە خۆڵ یانی هە نەوعێ حەیواناتی سەر لەم دنیای خۆمانایە ناکرێتە ناو بەهەشتەوە ئەڵێ بڕۆن بۆ خۆڵ فکونی ترابا ف ئەڵا پێ ئەڵێ بڕۆ ببنە هین لە دوای ئەوەی کەوا هەموو مافەکانی خۆیان وەرەگرنەوە ئێستا مەسەلەن بێژین شێرێک بە زوڵم لەلایەن چوار شێری ترەوە کوژریاوە اللە سبحانە وتعالی ئەڵێت هەر چوار شێرەکە ئەتێرێت حەقی ئەو شێرەیان لێ ئەسێنێت ئێجێ بۆ زوڵمتان کردەوە مافی خۆی ئەسێنێت ئەو شێرە بەس ئەگەر اللە سبحانە وتعالی نەیویست نەی گەرەک بوو شێر بچێتە بەهەشتەوە هەمووی مەحفەکاتەوە هەمووی ئەکاتە خۆڵ ئەڵێ کونی تورابە ڕێک ئەیانکاتە خۆر خۆڵ و ئیتر نامێنن ف هەموویان ئەکاتە خۆڵ و نامێنن ف لەبەر ئەوەی کەوا لە قورئانا ئەفەرمێت ئەڵێ لەو کاتەی کە ڕۆژی حیساب ئەکرێت و ئەم شتانە زۆر کەس هەیە ئەهلی ئاگرن ئەڵێن یا یعنی یا لیتنی کنت ترابا ئەڵێ ئەوە مەوزوعەکەی خوا نەحفیان ئەکاتەوە ئیتر هیچ وەکو یعنی وجودیان نامێنێت مانیان نامێنێت لە هیچ شوێنێکا لەیرانە ئەوە ئاوهایە اللە سبحانە وتعالی مافی هیچ ئاژەڵێک لەلای یەکێکی تر نایەرێ هیچ حەیوانێک لەلای حەیوانێکی تر نایەرێت ئەوانە هەمووی لە حەدیسا نووسراون ئەو قسانەی کە کردم هەمووی حەدیسە هەمووی ئایەتە هەموو قسەی اللە یە سبحانە وتعالی بەڵام ئێمە لەیرە بەس ئەوە ئەخەینە بەرچاو کەوا اللە سبحانە وتعالی حیچ ناحەقیەک ناکات لەگەڵ هیچ کەسێک ئەگەر ئەو ئاسکەی لەناو ئاگرەکە عەزابی خوارد و هینی کرا خوای گەورە لەو دنیا تەعویز دەکاتەوە ئەوە لە حەدیس و لە ئایەتا نوسراوە هەر کەسێک مافی خۆی خوا بەڵام لەم دنیا عەزابی تۆ ئەدا بەو ئاسکە لەم دنیا ئەو سروشتە جوانەت لێ ئەسێنێتەوە کەوا تۆ قەدرت نەزانی لەم دنیا ئەو ئاسکە جوانەت لێ ئەسێنێتەوە کە تۆ دایمە سەیرت دەکرد و دڵت خۆشە بوو لێت ئەسێنێتەوە دڵت تی نەکات لەبەرئەوە تۆ یەعنی قەدری ئەڵڵات نەزانی سبحانه وتعالی هذا والله اعلى واعلم و زۆر سوپاسی ئێوەکەم و هیوادارم هەموو کەسێک کەوا بەو شێوە بیر ئەکاتەوە پێش ئەوەی کەوا بیر بکاتەوە هەموو حەدیسەکان و هەموو ئایەتەکان بزانێت بزان چی وتراوە لەسەر ئەوە ئینجا حوکم بدا لەسەر پرسیارەکان. لە ئەمانی خوا بن تا دیدارێکی کە.